سڵاو خوێنکارانی خۆشەویستم کاتتان باش. لە لێکچەری دووەمە باز لە چێکین باز لە هایپەرتێنشنەکەین لەبەرەوەی هایپەرتێنشن بابەتێکە کە تۆزە فراوانە لەبەرەوە پێویستەکە بیکەین بە دوو بەش بیکەین بە دوو part 1 and part 2. In the lecture 2 we will talk about the part 1, and the lecture 3 talk about the treatment of the hypertension, which will be the part 2 of hypertension. So in this lecture, in the part 1, we talk about the definition, etiology, blood pressure classification, and risk factors, clinical manifestation of hypertension, and what the complication of hypertension, diagnosis, and how we could regulate the blood pressure and lab analysis. And in the next part, we will talk about the treatment of the hypertension. We just refresh our mind how the blood is circulating in our body. So in this slide we just I want to just remind you what the circulation of the blood and from where to where. So first of all, as you know that the deoxygenated blood is entered to the right atrium through the superior vena cava and interior vena cava. From these two line, the blood, the deoxygenated blood from the body, it entered to the right atrium through these two part. And from the right atrium, the blood entered to the right ventricle through this valve, which is called the tricuspid valve. From this to this, through this valve. And after that, the blood exits from the right ventricle through the pulmonary valve into where the pulmonary artery. The left and right pulmonary artery send blood to the lung where the gas exchange. In the lung, the gases exchange it happens, and the CO2 goes out and it takes the O2, and the oxygenated blood return to the heart via the pulmonary veins. Through these two veins, the pulmonary vein, the blood came after oxygenated from the lung and entered to the left atrium. From the left atrium to right atrium to the left ventricle, through the mitral valve. And after that, the blood exits the ventricle through the aortic. From this part, the bloods go to all of the body through the aorta. کاتر واضحه من جست بۆ ڕفرێشێکی خۆتان پێشتر ئەم بابەتتان خوێندووە بە دڵنیاییەوە دوایەوە کە دیئۆکسیجینێتد بڵات لە دێت لە ڕێگەی ئەم دوو بەشەوە سوپیریەر ئینفیریەر ڤینا کاڤا ئەچێتە ڕایت ئەتریەم دوایەوە بۆ ڕایت ڤێنتریکڵ دوایە بۆی پەڵمەنری ئارتریۆ ڕۆ بۆ لەنگ لە لەنگەوە گەڕێتەوە دواوی کە CO2 دەرەدرێ و ئۆکسیژنی وەرەگرێت ئەگەڕێتەوە بۆ دڵ و لێشەوە بەهۆی ئاۆرتاوە کە پێوترێ بە شاخێنبەر لە ڕێی شاخێنبەرەوە ئەڕوا بۆ هەموو بەشەکانی لەش ئەمە تەنهاوەکو وە بیرهێنانەوەیەک باسی بڵد سرکولیشنمان کرد لەبەرەوەی هایپەرتێنشن ڕیلێتدە بەم بابەتەوە. So our subject is hypertension, and the definition of hypertension is defined as persistently elevated arterial blood pressure, and the hypertension is a systolic blood pressure value of 140 millimeter mercury hemoglobin or more. Diastolic blood pressure value is 90 millimeter mercury hemoglobin or more, or taken antihypertensive medication. کەواتە blood pressure hypertension بریتە لە چی؟ بریتە لە بەرزبوونەوەی بە شێوەیەکی گشتی ئەگە باسی کەین بەرزبوونەوەی پەستانی سەر دیوارەکانی مولە خوێنەکانە کەواتە بریتە لە چی؟ elevated of arterial blood pressure. Arterial blood pressure چییە؟ is the pressure of the circulating blood against the wall of the blood vessel. کەواتە
پەستانی سەردیوارەکانی مولولە خوێنەکانە کە ئەمەش با بڵێن دوو ڤالیۆ وەگرێتەوە کە سیستۆلیک و دایستۆلیکە. سیستۆلیک بڵۆ پرێژەر ئەوەیە کە لە 140 میلیمتر مرکۆری زیاتر بێت یاخود بەقەدر ئەوە بێت، یاخود ئەگەر کەمتر بێت لە 9 یا با بڵێن 90 میلیگرام پێر میلیمتر هیمۆگلۆبین یاخود زیاتر بێت. کەواتە لێرەیە دوو شتمان هەیە کە سیستۆلیک بلۆد پرێژەر و دایستۆلیک بلۆد پرێژەر. سیستۆلیک بلۆد پرێژەر بریتیە لە چی؟ The top number measure the force your heart exerts on the wall of your artery each time it beats, while the diastolic is the bottom number. The systolic the top number, diastolic the bottom number, which is measure the force your heart exerts on the wall of your arterial in between beats. کەواتە بریتیە لە چییە؟ سیستۆلیک بریتیە لە زۆرترین نرخ، زۆرترین ژمارە کە ئەپێورێ لەسەر چی؟ لەسەر پەستانی خوێنی پەستانی دیوارەکانی مولولە خوێنەکان لە کاتی بیت لە کاتی لێداندا لەدانی دڵدا. واڵ دایستۆلیک بریتیە لە کەمترین ڤالیۆ، کەمترین نرخ کە ئەپێورێت بەچی بە ئەو پەستانی کە ئەخرێتە سەر دیواری مولولە خوێنەکان. ئەمە بە شێوەیەکی گشتی وەکو پێناسەیەک بۆ هایپەرتێنشن کە ئەتوانین زۆر بە سادەی بریتیە لە چی؟ Elevated arterial blood pressure، بەرزبوونەوەی پەستانی سەردیوارەکانی مولولە خوێنەکانە. دوای ئەوە etiology is in 90 to 95% of the cases of the hypertension is called the primary hypertension. There's no underlying medical illnesses cause high blood pressure, while the secondary hypertension is 5 to 10% of cases. لەسایان 90 بۆ 95 حاڵەتەکان پێیان وترێ primary hypertension کە هەتا ئێستا بە تەواوەتی نەزانراوە کە با بڵێن هۆکاری توشبوون بەم جۆرەیان چییە. لە سایە 5 بۆ 10 هۆکارێکی دیاریکراوی هەیە و کە لە سایە 5 بۆ 10 حاڵەتەکانی هایپەرتێنشن پێوترێت سێکەندەری. وەکو ئەگەر باسی جۆرەکانی کلاسیفیکیشنێ بکەین بۆ هایپەرتێنشن، نۆرماڵەکە وەکووتمان 120 بۆ 80، پری هایپەرتێنشن 120 بۆ 139، ئەمە سیستۆلیکەکەی، دایستۆلیکەکەی 80 بۆ 89، ستیج 1 کە پێوترە پرایمەری 140 بۆ 159، دایستۆلیکەکەی بریتی بە لە 90 بۆ 99، ستیج 2 کە پێوترە سێکەندەری 160 یاخود دایستۆلیکەکەی 100. ئەمە لە لای خۆمان بۆ شێوازە باوە کە بڵێ بۆ نمونە 12 بە 8 یاخود 14 بە 8، 14 بە 9، 16 بە 10 بەم شێوازە یەکەکەی کە چیە میلیمتر مرکۆریە لە لای خۆمان بەم شێوازە باسەکرێ. جۆرێکی تر هەیە لە هایپەرتێنشن کە پێوترێ white coat hypertension. white coat hypertension بریتیە لە چییە؟ بریتیە لەوەی کە ئەو ڤالیۆی کە ئەپێورێ لە لای ئۆفیس لە لای دکتۆرەکە یان لە خەستەخانەکە یان لە کلینیکەکە لە هەر شوێنە بێت بە بەراورد بە هەمان ڤالیۆ کە لە دەرەوەی ئۆفیسەکە بێ، یان با بڵێن ئەگەر نەخۆشێک سەعات 2 نیوەڕۆ لە خەستەخانەیەکە دکتۆرێک پەستانی خوێنی بۆ کردبێت، هەمان نەخۆش هەمان ڕۆژ لەوانێت دوای ساعتی تر بێتە دەرەوە، لە دەرەوە ئەگەر زەختێکی تری بۆکی سێرەکەی ڤالیۆکە جیاوازە لە لای دکتۆرەکە بەرز بۆتەوە لە دەرەوە نۆرماڵە. لەبەرەوەمە پێوترێتی white coat hypertension بۆ ئەوەی کە دڵنیا بیتەوە لەوەی ئایا بزانی ئەمە تەنها سترێسە یان ئەوەیە کە جۆرێکە لە هایپەرتێنشن، پێویستە بیکەیتە ژێر چارەسەری چیەوە؟ ABPM بەمانای چییە؟ ئەمبولەتەری بڵەد پرێژەر مۆنیتەرینگ. بۆ ماوەی 24 ساعت ئەکرێتە ژێر چاودێریەوە، لەو 24 ساعتەیە کاتی بۆ دانرێ، بۆ نمونە بەیانیان 8، 12، 6 بەم شێوازە لە کاتی ڕێستین تایم لە کاتی ئەکسەرسایز لەمانەیە هەمووی بڵەد پرێژەری بۆکرێت. دوایەوە بە کێرڤێک دەرەکەوێت کە ئایا ئەمە بەجددی ئەم کەسە هایپەرتێنشنێتی یاخود تەنها سترێسێ بووە لە نەخۆشخانە و لە دکتۆرەکە. Classification of hypertension وەکوتمان دوو جۆری سەرەکیمان هەیە، پرایمەری و سێکەندەری. پرایمەریەکە ئەوەیە کە elevated of blood pressure with unknown cause 90 بۆ 95 case
لەم جۆرەیە کە ینی 100% نازانرێت هۆکاری بەرزبوونەوەی ئەم بڵەت پرێژەرە چییە. بەڵام لەگەڵ ئەوەشە هەندێک هۆکار هەیە کە فاکتەرن کە بەشداری ئەەکەن لە چیە لە پرایمەری هایپەرتێنشنە. لە کەمەن کەوزەکانی بریتە لە چی بریتە لە بەرزبوونەوەی چی ئینکریز ئۆف sympathetic nervous system activity یاخود با بڵین hyper activity of sympathetic nervous system. بۆ ئەگەر هاتوو sympathetic nervous system activity زیای کرد یاخود ئینکریز بوو بۆچی ئەبێتە هۆی بڵەت پرێژەر لەبەر ئەوەی بە شێوازێکی ئاسایی sympathetic nervous system ئیشی چییە؟ ئیشەکەی بریتە لە regulate tone of the blood vessel. ئەگەر هاتوو زیاد لە پێویست ئیشی کرد لەبەرەوەی ئێماڵین یەکێ لە هۆکارەکان بریتە لە زیاد لە پێویست ئیشکردنی sympathetic nervous system. خۆی ئەمیش ئیشی چییە؟ regulate tone of the blood vessel. تۆنی بڵەت ڤیزلەکان تۆنی مولولە خوێنەکان ڕائەگرێت. ئەگەر زیای کرد ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی vasoconstriction یعنی زیاد لە پێویست کۆنستریکشنەکە مولولە خوێنەکان کە vasoconstriction ڕوویا واتە چیە بێت؟ واتە مولولە خوێنەکان تەسک ئەبنەوە کە تەسک بوونەوە تیرەکەیان بچووکە بێتەوە بەمەش پستان لەسەر ئەو مولولە خوێنانە زیاکە و ئەمەش ئەبێتە هۆکارێ بۆچی بۆ بەرزبوونەوەی پستانی خوێن کەەوە پێوترێکی increase blood pressure یاخۆ hypertension. ئەمە یەکێکە لە هۆکارەکان بۆچی بۆ primary hypertension. هەروەها زیادکردنی ئەکتیڤیتی sympathetic nervous system هەر ئەوە ناکات. ئیشێکی تریشی چییە؟ بریتە لەسەر گورچیلەکان کە چیە کات؟ ڕێنین و ئەنجیۆتێنزینی ڕوو زیاکات زیاد لە پێویست دەرەکرێت. ئەمانە شۆکارن بۆچی بۆ vasoconstriction و لە کۆتایشە increase blood pressure یاخود لەسەر هارت چیەکات؟ ئینکریزی هاردڕێتەکە ئینکریزی کاردیاک ئاوتپوتە بێت و increase of blood pressure. ئەمە لە هۆکارەکانی چییە؟ لە هۆکارەکانی primary hypertension. secondary hypertension elevated of blood pressure with a specific cause and 5 to 10% in adult. ئەمە هۆکارەکانی زانراوە و لە سایە تقریبان 5 بۆ 10 کەسەکان تووشی ئەم حاڵەتە بن. ئەمە جیاوازە لە چی لە پرایمەری کە لە سایە 90 بۆ 95 کیسەکان بریتە لە پرایمەری هایپەرتێنشن وەکو باسمان کرد. هۆکاری تریشمانەیە ئێستا باسیەکەین بۆ نمونە ئەوەی کە باسمان کرد لە پێشتر increase sympathetic nervous system activity باسیشمان کرد بۆ لەبەرەوەی normal functioning sympathetic لەسەر blood vessel-ەکان چییە؟ regulate tone of the blood vessel. ئەگەر هاتوو ڕێگولیتەکە زیاد لە پێویست بێت کەواتەوەتمان چێ بێ vasoconstrictionیش تەسک بوونەوە مولولەکانە بێتە هۆی دروستبوونی پستان. diabetes mellitus بە هەمان شێوە کاتێک کەسێک نەخۆشی شەکری هەبێت ڕێنین و ئەنجیۆتێنزینی دوو با بڵێن زیاکات کە ئەمەش زیایکە دەبێتە هۆی بە هەمان شێوە vasoconstriction و blood pressure زیاکە. سۆدیۆم ئینتێک کاتێ زیابێت هۆکارە بۆچی بۆ blood pressure بە هەمان شێوە بێتە هۆی narrowing of the blood vessel and alcohol intake. ئەگەر هاتوو کەسێک زیاد لە پێویست مەشروبی خوارد ئەلکۆهۆلی خوارد ئەبێتە هۆی چی زیادبوونی دەردانی ئیندۆثیلینی 1 و 2 و هەروە ئەنجیۆتێنزینی 2 کە ئەمانش هۆکارن بۆ vasoconstriction و blood pressure زیاکات. secondary hypertension هەنێک هۆکار هەیە کە بەشداریەکە coarctation of aorta. ئەمە چییە؟ با بڵێن نەخۆشیێکی زیگماگە there is a neonatal defect of aorta by narrowing of aorta which is unknown cause کە لە مناڵە کاتێکە لە دایکە بێت زۆر حاڵەت بەم شێوازەیە کە هۆکارێکی نەزانراوە زیگماکە و شاخێنبەری تەسکە بچووکە ئەمەش هۆکارێکە بێ بۆ دروستبوونی چی hypertension. renal disease کاتێککە renal disease گورچیلە نەخۆش ئەبێت واتە damage of the renal tissue. ئەمەش لە هۆکارەکان یان لە نیشانەکانی چییە؟ glomerulonephritis یاخۆ polycystic kidney disease کە ئەم حاڵەتانە هەبوو sodium retention زیاکە کە sodium retentionیش زیای کرد وازەحە لەو کاتەیە blood pressure زیاکە.
ئیندۆکراین و نیورۆلۆژیک دیسئۆردەیش بە هەمان شێوە بۆ نمونە ئەبێتە هۆی زیادکردنی ئەلدۆستیرۆیدیزم، فلوید ریتێنشن و لوز ئۆف پۆتاسیۆم و ئەمانەش هەمووی هۆکارن بۆچی بۆ بڵد پرێژەر ئلیڤیشن. کۆمەڵێک ریسک فاکتەرمان هەیە لەوانە تەمەن، ئەیج، ئەلکۆهۆل، سیگارێت، دایابێتیز ملیتەس، elevated of serum lipid, excessive dietary sodium and gender. ئەمە وازەحە ئەم هۆکارانە ریسک فاکتەرن لەوانەیە پاڵنەر بن هاوکار بن لە چیا لە دروستبوونی پرایمەری هایپەرتێنشن. family history, obesity, ethnicity, sedentary lifestyle and stress. ئەمانەش بۆ نمونە هەندێک کەس هەندێک خێزان هەیە کە هەر لە باو باپیریانەوە زەختی خوێنیان لەگەڵایە، پستانی فشاری خوێنیان لەگەڵایە، یاخود با بڵێن ئەوانی کە قەڵەون وەکوتما قڵەوی هۆکارە بۆچی بۆ زۆربەی نەخۆشی لەوانش هایپەرتێنشن. ئیثنیستی بۆ نمونە لە ئەفریکان ئەمریکان زیاتر لە ئەمریکا ڕەشپێستەکان زۆر حەزیان لە خواردنی سۆڵتیە، لەوانەیە ئەمەش هۆکار بێ بۆ ئەوەی کە زیاتر توش بن. سیدنتەری لایفستایل ئەو کەسانی کە تەمەڵ حەز بە وەرزش ناکەن، حەزیان لە خەوە، حەزیان لەوەیە زۆر بخۆنەوە، بە هەمان شێوە ئەمانش ریسک فاکتەرێکە بۆ هایپەرتێنشن. سترێسیش بە هەمان شێوە، سترێس وەکو father of disease، یعنی هەموو نەخۆشیەکان سترێسیان لەگەڵایە و هەمویان ڕەتیان هەیە بە سترێسەوە. نیشانەکانی هایپەرتێنشن: frequently asymptomatic until the severe and target organ disease has occurred. بە شێوەیەکی گشتی چییە؟ با بڵێن نیشانی نییە، بەڵام ئەگەر بکاتە حاڵەتێکی زۆر سڤیر ئەو کاتە هەنە نیشانە دەرەکەوێت، وەکو fatigue or reduced activity tolerance, dizziness، هەست بە شەکەتیەکە، هەست بە سەر سۆڕانەکە، palpitation، هەست بەوا کات کە دڵی پەلەپەلەکات، ئەنجاینا وەکو سنگێشە و ئەوانە، دیسپینیاش هەناسە تۆنگی و شۆرت برێثینگ، ینی هەناسەی کورت. complication of hypertension چییە؟ are primarily related to the development of atherosclerosis, which is the hardening of the artery and or fatty deposit that harden with age. complicationەکان لێکێ لەوانە بۆ نمونە ساگە لە وێنەکەی سێریکی ئەگەر هات و دامجێک هەبێت لە با بڵێن لە ئیندۆسیلیەم، ئەم دامجی لێرەیە سێریەکە لە ناومڵ لە خوێنەکانە، دوای ماوەیەکە بێتە هۆی چی؟ smooth muscle cell proliferation، دوای بێتە هۆی fibrous plaque وەکو پلاکێکی لێت، دوایەوەت ئەبێتە هۆی دیژن و تەسک بوونەوەی ئەو مڵ لە خوێنە. زیاتر کۆمپلیکیشنەکەن لە کام ئۆرگانانەیە؟ هارت و برین و کیدنی و ئایس. hypertensive heart disease, coronary artery disease, which is left ventricular hypertrophy باسیەکەن لەگەڵ heart failure. coronary artery ئەزانن ئەو ئارتری کە لەسەر دڵ هەیە، ئەمانە هۆکە کۆمپلیکیشنی هایپەرتێنشنن. هەروەها left ventricular hypertrophy کە لەم ڕسمەیە دیارە چۆن تووشی هایپەرترۆفی بووە. cerebrovascular disease، نەخۆشی سترۆک، ئەمەش ئەبێتە هۆی چی؟ ئەوەی کە خوێن بە شێوەیەکی زۆر کەم زۆر خاو بڕوا بۆچووە بۆ مێشک، ئەمەش وردە بە مروری زەمن ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی مردنی خانەکانی مێشک. یاخود peripheral vascular disease is a blood circulation disorder which is cause a narrowing or block of the blood vessels. هەروەها the nephrosclerosis بە هەمان شێوە، hardening of the blood vessel of the kidney, retina damage with the blockage of the blood vessel of the eyes. Diagnosis require the several elevated regarding over several weeks. Blood pressure measurement in the both arm with the higher reading for subsequent measurement. Diagnosis دەتوان زۆر بە ئاسانی
لە ڕێگەی چیەوە لە ڕێگەی ئامێری پێوانی پەستانی خوێنەوە بکرێت. Regulation of blood pressure. Blood pressure is the product of cardiac output and total peripheral resistance. Cardiac output بریتە لە چی؟ بریتە لە the volume of blood، بریتە لە volume blood being pumped by the heart or by left and right ventricle per unit of time. بەمە ئەوترێت cardiac output. لەوانەیە زۆر جار باسی cardiac output بکەن. cardiac output بریتە لە چییە؟ بریتە لە هەموو ڤۆلیۆمی ئەو بڵەدەیە کە لە هارتەوە دەرئەدرێت، لە دڵەوە دەرئەدرێت بەهۆی چیەوە right and left ventricle per unit of time. کەسێک کە کەسێکی نۆرمال بێ a healthy heart with a normal cardiac output pumps about 5 to 6 liters of blood every minute when a person is resting. کاتێک کە کەسێک لە حاڵتێکی ئیسراحەتا بێت، کەسێک ئەگەر دڵی باش بێت 5 بۆ 6 لیتر لە دەقەیەکە پمپ ئەکات دڵی ئەو کەسە. ئەمە یەکێکە لە ڕێگولیشنەکانی چیە؟ بڵد پرێژەر. کاتە بڵد پرێژەر خۆی بریتە لە چیە؟ product of cardiac output and total peripheral resistance. total peripheral resistance چیە؟ بریتە لە ئەو amount of force affecting the resistance to the blood flow throughout the circulating system. Control of pressure is important for hemostasis. ئەگەر ئێمە ئەم پرێژەرە ئەم بڵد پرێژەرە کۆنترۆل بکەین زۆر گرنگە بۆ هیمۆستاسیس. هیمۆستاسیس چییە؟ In our body and a number of hemostatic reflexes have evolved to provide the blood pressure hemostasis. Hemostasis خۆی لە دوو وشە پێکاتەوە، لە وشێکی یۆنانیە هیمۆ بە معنای similar stasis یعنی stable. The ability of بریتە لە چی هیمۆستاسیس؟ The ability to maintain the internal stability in an organism to compensate for environmental change. بریتە لە خۆگونجاندنی ناوەکی، خۆگونجاندنی ناوەکی مرۆڤ بۆ ئەو شتانی کە لە دەوروبەرە لە دەرەوە ڕۆیان. بۆ نمونە body temperature ئەڵێ 37 ئەچتە هەر شوێنێک هیمۆستاسی ناو لەشت، باڵانسی ناو لەشت وای ڕێخستووە کە لەو دەرەجێ زیاد و کەم نەکە ئەگەر لە دەریشەوە ئینڤایرۆمنتەکان بگۆڕێن. یاخود ratio of the water and mineral بەپی کەش و هەوا ڕێژەی توخمەکان و ئاو ئەمانە ناگۆڕدرێت. ئەمە چیە؟ پێوترێ هیمۆستاسی. یعنی چی؟ یعنی باڵانس ڕاگرتنیکی ناوەکی بەدەر لەوەی کە لە دەرەوە کەش و هەوا چۆن بێ و چۆن بگۆڕێت. Minute to minute change in blood pressure are regulated by the baroreceptor reflex, which is while the renin-angiotensin aldosterone system is important for longer term blood regulation. دقە بە دقە گۆڕانکاری لە بڵد پرێژەرە لەلایەن چیەوە ڕێگولیشنی بۆ کرێ؟ baroreceptor, which is one of the body's hemostatic mechanism that helps to maintain the blood pressure at nearly constant level by prevent excessive decrease in blood pressure. ئەمە باڵێن baroreceptoriش بە هەمان شێوە یەکێکە لە میکانیزمەکانی هیمۆستاسیس کە یارمەتی چیەیە؟ یارمەتی ڕاگرتنی بڵد پرێژەرەیە لەو تایمەیە ڕاگرێت. renin-angiotensin aldosterone system ئەمیش سیستەمێکی هۆرمۆنیە کە بە هەمان شێوە ڕێگولیشنی چیەکات؟ ڕێگولیشنی بڵد پرێژەر و فلود و ئیلکترۆلایتەکات لە ناو چیە؟ لە ناو لەشی مرۆڤ و هەروەها ڕێگولیشنی چیشەکات؟ vascular resistance تەحملی ئەو بڵد ڤیزڵانە بۆ هەر شتێکی تر کە هەر پەستانێکە بکەوێتە سەری. وەکو باسمان کرد بڵد پرێژەر regulated by baroreceptor وتمان میکانیزمێکی هیمۆستاتیکە کە ئەبێتە هۆی چی؟ باڵانس ڕاگرتنی بڵد پرێژەر بەدەر لەوەی کە لە دەرەوە کەش و هەوا چۆن بیان چۆن نەبێت. renin-angiotensin aldosteroneمان باس کرد. نیتریک ئۆکساید کۆمپاوندێکە کە لە ناو لەشی مرۆڤە ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەستورکردن فراوانکردنی تیرەی مولە خوێنەکان. یعنی ئەگەر هاتو تەسێک بۆوە ئەم نیتریک ئۆکسایدە چیەکات؟ گەورەیەکاتەوە. arterial natriuretic peptide
کە بە ANP هێماکرێت ئەمەش هۆرمۆنێکە کە لەلایەن کاردیاک ئارتریاوە دەرەدرێت بە هەمان شێوە بۆچی بۆ ڕێگولیشنی بڵد پرێژەر برێدیکانین ئەمیش ئەبێتەوە ڕلیزی نیتریک ئۆساید و هەندێک کۆمپاوندی تر کە بەرپرسن یاخۆت چیەکەن دێن بڵد پرێژەر ڕێگولیشن بۆ بڵد پرێژەر ئەکەن ئەمەش باسی چی بوو ڕێگولیشن ئۆف بڵد پرێژەر Laboratory analysis should be done before starting the drug therapy in all patients. They include the full blood count, electrolyte, urea, creatinine, sodium, potassium, fasting blood glucose, lipid profile, and urinalysis. ئەمانە هەموو با بڵین ئەو تێستانی کە پێویستە لە خوێنە بکرێت پێویستە بکرێت بۆ ئەوەی کە لاب ئەنالایسیس بۆ بڵد پرێژەرەکە بکرێت لەوانش چیمان هەیە فول بڵد کاونت ئەبێت CBC بۆ بکرێت ئەبێت تێستی یوریا و کریاتینین و سۆدیۆم و پۆتاسیۆم و شەکرە و هەمووی لپت پرۆفایل LDL و SDL و هەموو ئەم تێستانە پێویستە بکرێت بۆی کە ئێمە ئەنالایسێ بکەین بۆ ئەم hypertension. In some patients, further investigation may be appropriate, for example, checking presence of the protein blood cells and cases in urine where the renal disease is suspected. لەو نەخۆشانە کە شوبهەی ئەویان لێکی کە هەیان بێ پێویستە گوچیلەشیان تێز بکرێت بۆچی ئەویش لە ڕێگەی تێزکردنی یورینەوە بۆ هەندێک لە پرۆتین ئاوزای ئەم پرۆتینانی تیا یاننا. The patient should be examined carefully for evidence of the end organ damage from the hypertension. This should include the examination for eyes. واضحة پێویستە فحصی چاویش بکرێت لەم حاڵەتەیە. Determination of cardiovascular risk is also important. For example, previous MI or stroke, angina or DM. لە سلایدەکانی پێشترا باسی ئەم جۆرە نەخۆشیانەمان کرد. Treatment goal is to reduce overall cardiovascular risk factors and control by blood pressure by least intrusive means possible. پێویستە کات ئێمە بگەینە ئەوەی کە بەلایانی کەمەوە بتوانین بڵد پرێژەر بگەێنینە ئاستێک کە مەترسی لەسەر بەرەو پێشچوونی پرۆگرێشنی زیاتر نەکات بە تایبەتی ئەو کەسانی کە تووشی هەندێک نەخۆشی وەکو شەکرە و هێنەی گوچی لێ تەواوانێ ئەم لەم نەخۆشانەیە ڕسک فاکتەر زیاترێکە. benefit of ئەگەر تۆ بڵد پرێژەرێک کەم بوو سوودی چییە؟ مەترسی توشبوونی بە سترۆک 35 بۆ 40 کەمترێ بێتەوە. مایۆکاردیال ئینفارکشن 20 بۆ 25 هارت فەیلەریش لە 150 کەمە بێتەوە. non-pharmacological approach ئێمە لە تریتمنتە باسی دووش دەکەین. pharmacological approach لەگەڵ non-pharmacological approach. pharmacological approach بریتە لە چیە؟ لە ئەوەی کە بە دەرمان ئێمە چارەسەری نەخۆشەکەمان بکەین. lifestyle بریتە لە non-pharmacological approach کە lifestyle modification, weight loss if overweight وەکو باسمان کرد و کەسانی کە قەڵەون ئۆبێستیان هەیە هۆکارن بۆ بڵد پرێژەر لەبەرەوە پێویستەکات چی بکرێت؟ کێشی خۆیان دابەزێنن. adoption of dietary approach to stop the hypertension, eating plan ئەبێ بە تەواوەتی پلانە هەبێ بۆ ئەوەی کە چی ئەخۆیت و چی ناخۆیت و لەسەر ستایلێ بڕۆی کە بگونجێت لەگەڵەوەی کە ئەگەر هایپەرتێنشنیش هەبێ بتوانیت کەمیکەیتەوە. dietary sodium restriction ideally to 1.5 gram per day. ئەوانەی کە سۆدیۆم زۆرە خۆن ئەو خواردانی کە سۆدیۆمی زۆر تایە پێویستەکە کەمیان کێتەوە. regular aerobic physical activity پێویستەکات وەرزش بەردەوام بکرێت ڕاضە بکرێت کە ئەمانش سوودیە بێت بۆچی بۆ مەترسی لەسەر توشبوون بە هایپەرتێنشن کەمەکاتەوە. moderate alcohol consumption and smoking cessation 2 or fewer drink per day کاتە ئەوانی کە ئەلکۆلی زۆرە خۆن پێویستەکات کەمیکەنەوە یان ئەوانی کە جگەرە کێشن بە هەمان شێوە نەیهێڵن. Lifestyle modification alone is sufficient for most patients with a prehypertension, but inadequate for patients with a hypertension and additional cardiovascular risk factor or hypertension associated target organ damage.
کەواتە گۆڕینی لایفستایل کافیە بۆ ئەوەی کە کەسێک تووشی پری هایپەرتێنشن بوو بێت بتوانە 100% چاکی کاتەوە. بەڵام کەسێک کە لە ستەیجی یەک یان ستەیجی دوا بێت ناتوانین 100% بڵین ئێمە توانین بە گۆڕینی لایفستایلی ئەم کەسە چارەسەریکەین. لەبەرەوە پێویستەکە لەگەڵ لایفستایل گۆڕینە تریتمنتیشی بۆ بکەین. فارماکۆلۆژیکال تریتمنت مۆنۆتراپیمان هەیە لەگەڵ کۆمباینیشن تێراپی. مۆنۆتراپی a single agent is selected and then it is dose increased until the blood pressure is controlled. When the maximum dose is reached and blood pressure is not controlled, substitute another or add the second drug of a different classes. ئێمە لەسەر ستایلێک لەسەر لاینێکە ڕۆین لەسەر ئەیجنتێکە ڕۆین کە وردە توانین دۆزەکەی زیاکەینە تا ئەوەی بتوانین کە بڵد پرێژەرەکە کۆنتترۆلکەین. بەڵام ئەگەر نەتواندرات هەر 100% کۆنتترۆلکرێت ئەتوانین ئادی درگێکی تر بکەین. Combination therapy, starting with a combination of two drugs or add another agent to previous agent. ئەمەیان چییە؟ Combination واتە ئاوێتە کە ئەمەیان بە دوو دەرمان دەست پێەکەین. It is recommended for patients in whom goal blood pressure achievement is difficult, like ST patient with DM or chronic disease, kidney disease, and if necessary until 3 to 4 drugs are used. کەواتە ئەگەر هاتوو لە مۆنۆتراپی نەتوانی بگەیتە نەتیجێکی باش کۆمباینیشن تێراپی بەکارهێنی کە 2 بۆ 3 هەتا 4 دەرمانیش ئەتوانیت لێ کاتا بدرێ بە نەخۆشەکە بۆ ئەوەی بە تایبەتی ئەو نەخۆشانی کە جگەل لە بڵد پرێژەر نەخۆشی تریان لەگەڵایە. لەبەر ئەوە ئێمە لە فارماکۆلۆژیکال تریتمنت دوو ستایلمان هەیە مۆنۆ ئەند کۆمباینیشن تێراپی. لە لایفستایلەکە وەکو باسمان کرد لە نەن فارماکۆلۆژیکال ئەپرۆچ ئێمە ئەتوانین پری هایپەرتێنشن چارەسەرکەین. بەڵام ستێجی 1 و 2 بە تەنها لایفستایل گۆڕین چارەسەر نییە، ئەبێکێ لەم دوو ستایلە هەڵبژێری مۆنۆ یاخود کۆمباینیشن تێراپی. Thank you for your listening. ئینشاءالله لێکچەری سێمان بریتیە لەبێت